سلام عزیزان و کاتتان باش هر لخوشی دارن. بابتی چی گرنگ سبارت با یاری لجوانی ایش بریتیا با کوکردنوی زانیاری انزام درانی او بوارا وات هر کسی که دیوید یاری لجوانی بکات یاری زام بید که دیوید ماسول کانی گوره بکا یعن کسیشی آسایی که دیوید لشی خوی ریک بکا یعن کسی که دیوید چیشی داب بزینید پیوستا اوانش یا خود ایوش بجدار بن لو پروسی انزامدانی او ورزشا بگوان هر کسی که دستن دست با یاری دکات پیوستی با راهنر هیا با اوی برنامه بداتی بلا نابێت اعتمادی کلیش لەسەر ڕاهێنەر بێت بەرەوەی یاری لەژوانی هەندێک تایبەتمەندی هەیە یاری لەژوانی وەکو هەر یارێکی تر نیە بۆ نمونە ئەگەر کەسێک وەرزشی تۆوی پێ بکە ڕاهێنەرەکەی دێ تەکنیکەکانی فێر دەکات جوولەکانی فێر دەکات ئەو جوولە و تەکنیکانە لە دوای لە کاتی یاریەکان دا بەکاری دەهێنێتن و دەتوانیتن دەستکەوتی پێ بەدەست بهێنیت بەڵام یاری لەژوانی بەو شێوەیە نیە یاری لەژوانی ڕاهێنەر ڕاستە بەشێکی گرنگە لەو پرۆسەیە کە بەرنامەشتەکان دەداتێ بەڵام خۆشت فەقەت ڕاهێنەر گرنگی دەبێت خۆشت شارەزایی تەواوت هەبێت لەسەر پێکاتەی دەستەی خۆت لایەنی کەمێک شارەزایی پەیدا بکەی لەسەر ئاراستەی جوولەی دەست و قاچ و هەر ئەندامێکی لەشێت کە بە شێوەیەک ڕاستە بێ کێشەیە و بە چ زۆرێک کە دەیکەی کاردانەوەی خراپی دەبێت بێگومان ئەگەر سەیری یوتیوب کەی لەسەر ئەناتۆمی لەسەر توێکاری چۆن ئێسکەکان دەجوولێن بڕۆ سەیری کە بە تەواوەتی تێدەگەی کە هەندێک جوولە هەیە تۆ دەیکەی هەڵەیە بۆیە زۆر گرنگە تۆی بەشدار بوو یاریزانی یان یاریزانی پێویستە شارەزاییت لەسەر هەندێک هەبێت و هەروەها لەسەر خۆراک دەبێت هەموو کەسێک شارەزایی لەسەر خۆراک یعنی بڕوا بکەن بۆ لە دەرێ ڕاهێنەرەکان هەموو کەسێک ئەوەندە پێویستی بە ڕاهێنەر نییە لەبەرەوەی خەڵکی دەرێ خەڵکی وڵاتان بە تایبەتی وڵاتە ئەوروپیەکان بەردەوام خەریکی خوێندنەوەن بەدەستهێنای زانیارین تۆش ئەبێت بەشێکی گرنگ بی لەو پرۆسەیەی کە هاتووی لەشی خۆت ڕێک بخە یاخود ئازەڵاتەکان گەورە بکەی بەڵێ با ڕاهێنەرەکەت تەمرینەکانتە بۆ دادەنێتن چۆن تەمرین دەکەی تەمرینەکان چییە بەڵام بەشە گرنگەکەش خۆتی کە دەبێت بزانین لەگەر دەستەی خۆت سەنم بۆ نمونە ئەگەر ڕاهێنەرەکەت تەمرینەکی بۆ داهێ تەمەشات کردێ ئەو تەمرینە هەست دەکەی کە جوولەکەی تەواو نیە بڕۆ بگەڕێ بە دوایدا بگەڕێ بزانە ببینەوە بزانە ئەو تەمرینە بەو شێوازەی کە هەیە زیان بە جومگەکانت دەگەێنێت یاخود زیان بە لەشت دەگەێنێت یان نا بۆیە زۆر زۆر گرنگە کە هەر کەسێک یاری لەژوانی دەکات لەگەر ئەوە ئەبێت خۆی پێ بگەێنێتن خۆی پڕ زانیاری بکاتن لە ڕووی زانیاریەکانەوە ئێستا خۆتان دەزانن لە ڕێگای کتاب و لە ڕێگای یوتیوب دەتوانی سەرچاوەی باشەیە دەتوانی زۆرترین زانیاری بەدەست بهێنیت ئەوە لەلایەکی تر ئەگەر تۆ زانیاریانت پێبوو دەتوانی تۆش سوود بە خەڵکانش کە بگەێنی یاخود هەر کاتێک ڕاهێنەرەکەت
هر شتی که لب دانای پیش آویزی بذیم که پسیار بکه لبرسه آو پسیار کردنه وقتی دکه کتو شهرزایی زیادتر کوب که و زنیاری زیادتر کوب که وقتی دکه کراین رکشت لامود و آویش زیادتر یعنی گرنجی با خوی بدهتن خو او راینه رانی بین راینه دیش بس داری بطوله یا کردیا یعنی بس داری ابدیتی و پیویستیم با زنیاری زیادتر هیا یعنی اوی لو بوارا لیاری لش زوانیا دی با بردوام خریج خینه اوی با بردوام خریجی کو کردن اوی زنیاری تازه بیت بایا هیچ شرم مکا تو هر شتێک لەلایەن ڕاهێنەرەکەتەوە لە بۆ داندرا پرسیار بکە پرسیارەکان دوای ئەوەی پرسیارەکانیش دوەرگرت ئەزە بڕۆ سێرجێکیش بکە بزانە هەتا چەند پرسیارە وەڵامەکان لەگەر ئەو زانیاریانەی کە هەیە مطابقە بۆ ئەوەی بە کورتترین ڕێگا بە تەندروستیترین ڕێگا بتوانی بگه آمان زکت که درس کردنی ماسو که یا خود رخستنی زسته چی زوانه او یاری لش زوانیا حتی زیاتر گرنجی با خوین نو بدهی حتی زیاتر گرنجی با زانست بدهی لگری هشتا هر کمه چکا براستی یاری لش زوانی تایبەتمەندی چی تیدا که لورشکانی تر بتوانم بریم دانیا یعن فقط یاری لش زوانی او تایبەتمەندی یعن تیدا نیا اوی شوه یا که یاری لش زوانی تنها برس کرنوی آسن و جولنیا بلکو اوی که هیا که وعده کاتن لشی تو زوان بیت اویا که خوارد نکانیشت ریکتن و او خوارد نانه بین که لگشی تو ده گونزه او برا خوراکی که دی خوی لگر اصی تمرینی تو ده گونزه بایا زور گرنجی بدن با او دولاینا شارزایی لسر جسته خوتان و شارزایی لسر خوارد نکانتان با اوی ئێوەش بتوانن بەشێک بن لەو پرۆسەیە هیوادارم هەر لە خۆشیدا بن.